انجمنی پاراستنو چاکردنی ژینگا به پی یاسای ژمارە 8 سالی 2008 پاراستنو چاکردنی ژینگا لە هەمان کاتدا به پی یاسای ژمارە 3 سالی 2010 دەستەی ژینگا ئەم کۆبوونەوانە ئەنجامدا دوو مانگجارێ تیایدا بەڕێوەبەری گشتی لە زۆربەی وەزارەتەکانی حکومەتی هەرێمی کوردستان و دەستەکانی سەرۆک حکومەتی هەرێمی کوردستان ئامادەی دەبن تیایدا ئەو بابەتانەی کە پەیوەستن بەو وەزارەتانەوە یاخود بەو دەستانەوە دێتە باسکردن کۆبوونەوەی ئەم جارمان بە بەیوانداری زۆر بەڕێز سەرۆکی دەستەی وەبەرهێنان دکتۆر محەممەد شوکری بوو کە تیایدا هەموو جیهان بە ئاراستەیەک دەڕۆن کە تیایدا وەبەرهێنان هەیە وەبەرهێنانیش لە وڵاتی ئێمەدا بە پێی یاسای ژمارە 4 ساڵی 2006 دەست بەکارە ئێستا ژمارە و جۆری پرۆژەکان لە زیادبووندان جا دەستەواژەیەک هەیە لە جیهاندا ئەمڕۆ بەکارهێنرێ وەبەرهێنانی سەوزی پێدەوترێ وەبەرهێنانی بەرپرسیارانەی پێدەوترێ وەبەرهێنانی ئاکارانەی پێدەوترێ هەموو ئەمە لە پێناوی ئەوەیە کە پێشکەوتنەکانمان لەسەر حیسابی ژینگە نەبێ ئەمڕۆ ئەو پرۆژانەی کە دێ بۆ دەستەی ژینگە بوو ئەوەی کەوا ڕەزامەندی لەسەر بدرێ یاخود نەدرێ ئەو پرۆژانن کە بەشێکی لە ڕێگەی دەستەی وەبەرهێنانەوە دێ بەشێکی دیکەشیان لە ڕێگەی پرۆژە پیشەسازیەکان جا ئێمە لە ڕاستیدا لە بواری ئەو پرۆژانەی لە ڕێی دەستەی وەبەرهێنان بۆ ماندی ئەمڕۆ کۆبوونەوەیەکی چاکمان کرد بە ئامادەبوونی نوێنەری وەزارەتەکانی حکومەتی هەرێمی کوردستان و بەڕێوەبەرانی فەرمانگەکانی ژینگە لە پارێزگاکان و لە ئیدارە سەربەخۆکاندا لەگەڵ نوێنەرانی هەر حەوت بۆردەکەی ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنی کە ئامادەبوونیان هەبوو تیایدا ئەو تێبینیانی کە هەیان بوو خستیانە ڕوو بۆ دەستەی وەبەرهێنان بۆ ئەوەی لەمەودوا کە بەشێکی جێبەجێکراوە بەشێکی دیکەشیان بۆ لەمەودوا جێبەجێکرێت